پاش ریفراندومی باشوری کردستان لە 25 ایلولی امسال پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا پێی قۆناغێکی مەترسیدارە و جارێکی دیکە هەرێمی کوردستان نیوەی خاکی باشووری کوردستانی لەدەستدایەوە کە بە خوێنی هەزاران پێشمەرگا ئازاد کرابوون. زیاتر لە مانگێک بەسەر ڕووداوەکانی 16 ئۆکتۆبەری کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دیکەدا تێپەڕیوە، بەڵام تا ئێستا بەغدا ئامادە نیە گفتوگۆکانی لەگەڵ هەرێم دەست پێ بکاتەوە. حکومەتی عێراقیش داوای ڕادەستکردنی خاڵە سنوورەکان و فڕۆکەخانەکانی هەرێم و چەسپاندنی دەسەڵاتی تەواوی حکومەتی فیدرالی دەکات. لە نوێترین لێدوانیشیدا حەیدرەبادی سەرۆکوەزیرانی عێراق داوای لە هەرێمی کوردستان کردووە بەڕوونی دان بە بڕیارەکەی دادگای فیدرالی بۆ هەڵوەشاندنەوەی ئاکامەکانی ڕیفراندۆم بنێت و پابەندی خۆی بە دەستور و دەسەڵاتەکانی حکومەتی ناوەندی شام داد. هەروەها لەسەر ئاسی نێودەوڵەتیش پێشاتەکان لە بەرژەوەندی کورد نین. بە جۆرێک ئەمریکا ئامادە نیە هیچ نوێنەرێک بۆ نێوەندگیری هەرێم و بەغدا دەستنیشان بکات و ڕایگەیاندووە ئەو کارە بە پێویست نازانین. هەرچی نەتەوە گرتوەکانیشە پشتگیری خۆی بۆ بڕیارەکەی دادگای فیدرالی دەربڕیوە کە داوای هەڵوەشاندنەوەی ئەنجامی ڕیفراندۆم دەکات. هەروەها داوا لە هەرێمیش دەکات خاڵە سنوورەکان ڕادەستی بەغدا بکاتەوە. بەڵام ڕەزان بۆ گفتوگۆکردن لەسەر ئایندەی پەیوەندیەکانی هەرێم و بەغدا و مەترسی لەمپەرەکانی بەردەم کورد لە ئەستودیۆکانمان لە شاری سلێمانی و میوانداری بەڕێز دکتۆر کاردۆ محەممەد مامۆستای زانگ کۆمان کردووە. کاک دکتۆر، سوپاس بۆ ئامادەبوونت. لەم پێشەکەیە باسم لە کۆمەڵە خاڵ کرد کە هەرێمی کوردستان لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەرەوە تووشی چ نەهامەتیەک بووە لە ڕووی نێودەوڵەتی و ناخۆیشەوە ئەبینین چ گرفتێکمان هەیە. بەتایبەت ئەوەی ئەمڕۆ کە وتەبێژی وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕایگەیاند کە هیچ کات پێویست ناکات لەم دۆخەدا ئێمە نێوەندگیری هەرێم و بەغدا بکەین. خوێندنەوەی بەڕێزت بۆم لێدوانە چییە؟ بگومان ئەم لێدوانە تارادێکی زۆر بە قازانجی حکومەتی مەکەزی ئەشکێتەوە بەوەی کە تەکی دەکاتەوە لەسەر ئەو قسەی دۆنالد ترامپ کە ئەمە کێشەیەکی ناوخۆیی حکومەتی عێراقیە، خۆی کێشەیەکی ناوخۆیی دەوڵەتی عێراقیە و ئەمان نایانەوێت لەو کۆنفلیکتەیە لەو کێشەیە بەشدار بن و نایانێت لە ئەنگلیس لایەکیان بکەن، بەڵکو ئایانەوێت هانی هەردوو لا بن بەوەی کە گفتوگۆ بکەن لەسەر ئەو تەوەرانی کە لەسەری ڕێکنەهاتوون یاخود ئەو تەوەرانی کە ناکوکی هەیە لە نیوانیانە. پێم وایە ئەمە کۆمەڵێک مەسجی جیاواز هەڵەگرێ، یاخود کۆمەڵێک پەیامی جیاوازی تیا لەم قسەیە بەوەی کە تا ڕادەیەکی زۆر ئەمریکیەکان ئایانەوێت با بڵێین دەست پێشخەریەکە لە هەردوو لاوە بێ، هەم لە حکومەتی ناوەندیەوە بە سەرۆکایەتی عەبادی و هەم لە حکومەتی هەرێمی کوردستانەوە بە سەرۆکایەتی نەچیروان بەرزانی کە دەست پێشخەری بکرێ بۆ مفاوەزات بەوەی کە ئەمان با بڵێین ئەمریکا بە شێوازی گشتی چاوەڕێیەکە بەوەی کە کام لایەن کە بتوانێت کارتێکی زیاتر پێشکەشکا لەوەی کە بچێتە سەر مێزی گفتوگۆ. ئەگەر هیچ لایەکیان ئەو کارتیان پێشکەش نەکرد ئەو کاتە ئەمریکا بە ستایلی خۆی بە شێوازی خۆی بەشدارە بێ. بەڵام لەناو عێراقیشە ئەوە کە بریت ماگۆرکیانی هەیە و سەفیرانیە لە عێراق و قونسولانیە لە هەولێر تا ڕادەیەکی زۆر ئاگادارن، بەشدارن و قونسوڵی وڵاتانی تریش ئاگادارن بۆیە بەو شێوازەش نیە کە بڵێ ئەوان بەتەواتی چووەتە دەرەوە یاریەکە، بەڵام بە شێوازێکی فەرمی نایانەوێت لەسەر مێزێکدا دایان بنێن کە خۆیان سەرکردایەتی بکەن بەوەی کە ئەم دوو بەشی جیاواز، دوو پارتی جیاواز، دوو دکتۆری جیاواز. تۆ پێت وانییە یانی ئەمریکایەوێت بەڕەسمی هەرێمی کوردستان دان بە هەڵوەشاندنەوەی ئەنجامی ڕیفراندۆم دابنێت ئەو کات نێوەندگیریەکەی خۆی دەست پێ بکات؟ وەکو داواکاری لەلایەن ئەمریکیەکانەوە بەو شێوازە نەهاتووە، یاخود با بڵین بەم نووسراوە نەهاتووە، بەم داواکاریە نەهاتووە کە ئەبێ هەرێمی کوردستان ئەوەی کە پێ وترێ ڕیفراندۆم هەڵی بۆشێنێتەوە ئەنجامەکە بۆشێنێتەوە. بەڵام ئامانجەکەی یاخود ما بڵێین لاوازی ئەمریکیەکان یاخود ئەو ڕۆڵە ناچالاکی ئەمریکیەکان بەڕوو ئاڕاستەی ڕوا کە هەرێمی کوردستان سازشێکی زیاتر کا بۆ ئەوی کە پێوەترە حکومەتی مەرکەزی عراقی، چونکە ئەوە ڕوون و ئاشکرایە هەم لە لای هەرێمی کوردستان هەم لە لای حکومەتی عراقی و هەم ئەمریکیەکان جەزانن کە حکومەتی عراقی لە منتەڵەقی لەم گۆشەنیگایەوە ئیشەکە کە ئێمە براوی لە جەنگا فلەبەرەوە لە کاتی مفاوەزاتیشا پێویستمان بۆیە لایانی بەرامبەر سازشی زیاتر کا ئەمریکیەکان ئاگاداری ئەم مەسجە نەڕاستی. پێتوانی ئەمریکایەوێ جۆرێک لەم مامەڵەی کەیکات ئەم مامەڵە سیاسی بەرامبەر هەرێمی کوردستان ئەتوانی ناوی بنێن جۆرەکە لە سزای مامەڵەی سیاسی سەرکردەکانی کورد؟
بگومان اوی که بچویت پی بوتری حد زائیده که هر قازان جگل حکمتی مرکزی آبی لی حکمت که عبادی آبی با شوازی که نگتیفانه با شوازی که خرابانه لسه هرین کورسان اشکیتوا و سیاستی امریکا برامر با حکمتی عبادی اوی که حلب جارنی که لپیش حکمتی عبادی فلبر او همو بابلین اکترکانی ترین حکمتی عراقی همو اکترکانی ترین اوی که پیوتنا دولتی عراقی تارا دیگزو قربانیان پیدره لپیناوی اوی که ام حکمتی که پیوتو حکمتی عبادی جاری کتر بیباته و زیمان بابلین ده سالا بگریت و ده سال عراقا فلبر او اگر ایم بم روانگی تر بیخوینین و کبریتی به لسزادانی او سیاستی هرمی کروسان بله اکری تارا دیگ مم شوازه بخوین ریت او بلام وکو اوی که پیو بودری اوان بیانی سزا هرمی کروسان من بوی که حالی که سیاسی کردو امریکان بو آراسته قصی خواهن نکن و کو بو آراستهش حلسو کوتی خواهن نکن بلام لکاتی حلسو کوتی کردنیان لگل هرمی کروسان ها لکاتی حلسو کوتی کردنیان لگل حکمتی عراقیا اتوانیم بو بلین که اما سزادانی که هرمی کروسانی تیا بوی که اوان یم مجیست مون فاوز کردن لگل عراق لکاتا که عراق لو مودای و ایشکا خو بابلین لم نگای و ایشکا که امان براوی جنگن امان خاکی گیزورن کتو تو دس و توانی و انا ببی کوشتاری کی زور ببی خرشنی کی زور کرکو کو سن اوجی کی زیاتی تش بگرن و دس فلبر او امریکان اتوانی بلین بل ام سزادانی کی او سیاستانی تی اکاریم کورسان کردوتی برانبر با حکومت امریکی لعراق لماوی رابردو دا وزیر دروی امریکا و لبان نامه کیش دا اوی راگان که امریکا پشگیری ل هرمی کردستان هرمی کی بهز دکل لناو حکومت عراقی فدرال دا بپی پیورکانی امریکا ام پشگیری چونه لناو حکومت عراقی فدرال دا اگر هرمی کی بهز به ام پیورت چیه پی موعد جات امریکا کان لسرو آراسته ایشا کان که ام حکومت هرم بتوانه لچوارچوی دولت عراقیه رولی خود ببینه ام حکومتی هرم بتوانه لچوارچوی اوی که نایو ناو دستوری عراقی لسر ام آراسته ایشکات نک بکیوتا چشو و لگل حکومتی مرکزیه و چشکانی زیاتر بسن دروی دولتی عراقی بابلین چشکان زیاتر سیمایی کنی دولتی بخوایانو ببیند بوی اوان اعنیو لسر آراسته ایشکان هم اعنیو هرم بپاریزن بلام هرم که لجر کنترولی خوایانو بمینیتوا ولهمان که حکومت عراقیش بپارزن به لهمان که ایجاد رژه کنترلی خوانم میاد. اما عملی که بابلی مزدوج لهمان که تو لقل هر دو لعنه ایش که بلام میتونی هر دو لعشان احتیاب کیت و او آراسی قصیش باید که هر میکی بتوه بیا خود هر میکی به هزبی او هر میکی به هزل رانگی امرش کانو کوتم لچوارچوی دولت عراقی بیه بلام لچوارچوی او دستوری بیه که خوان نه و نه و دستوری عراقو که عراقی کان چون با بچداری کردند ولی هم بچدار نیم دستوری بچدار بود. اما تارادیک ترانی امریکا كان و پاشان حکومتی کی کارا به حکومتی که اوی که پیوتر حکومتی کی پارلمانی به حکومتی کی هلب جرای و خلق بیتو دست دست کنید صلاتی تابع زور باشه عمل روینی و دولتی و درکی و بابین سر بشی دومی گفتگو که منو تو که دکتور لروین ناخوا پدوای ام حکومتی استا بتوانه اداره ام وصعب که و بدوخ اگده بشکه توکه گفتگو کانی لگل بغده با آقای کی ایجابی بشکت او و بتوانه بشک لو حالتی که بسر کرده هات و هیچ نبی بی وسط نت. پرچاره که برای زد اکریدلم آراسته ولیم بام شوازه جواب دریت او که به شوازی که اکادمی دائما آنی که لجنگ کانه بچدارن آنی که بچدار من لسیاستی که حالا یا خود لسیاستی کهش کس خورد و سایکولوژیان درونیان اما نه لراسیه لجلو دکی زورن فلبرو لکاتی گفتو گویا پیوسته که دمچایی کی باشته دمچایی کی نه بابلین وزه کی نوی کومل کسانی کی نوی تر بیت بووی تو بتوانید او سیاستی که کسانی کی تر بریان بردوا تو بشدار نه بویتی آیا بووی تو بشدار نی له حلقانی پیش خوته بشدار نی له حلانی که کسانی کی تر کردوانو اسای تو انگاندو آرام اما روانگی اکادمی و باشتر وای کسانی کی نوی د موچای کی نوی بابلین کومل هزی جاواستر بشدار من له فوازات کانا اتا او کونی او کی پیو تر حکومت بغداد به همان شوه بو شوه بابلین بشوازی کی سربازیانه بشوازی کی سکوتول جنگ قسل غلانکا کواتا برای برستان یعنی حکومتی کاتی اتواند امر ولا ببینید دوخی هرم کوردستان ل نکه ل رانگی عبوری و ل رانگی بابلین کمالاتی و سیاسی شو براسی شکسته کی زوزوری خواردوا ابوایا اوانی که امر ل دسالاتان
پیچوی بگین ام دو خبیره لما بکرده اتو بلا میتره و ام در انجام پیگیشتوین لدو ام در انجامو اتوانی بلا دوای او بکره که حکومتی دروز بکره که حکومت کرا گذر به ام حکومت بتوانی او کپی او تری او نزی او نزیفه که دروز ول هری کورسانه بی وسنریه اگر بطاعتی صدصات چا چشنکا بی وسنری بو زیاتش کستی لما زیات دروز نبی اما داوا کاری که کپی مو تقریبا لا نه کان گیشنو د سر واقعی که پیوستکا دروز بکره بلا تر ادی کی زور بداخه او نیته راسیا من نابینم لالان بابلین کار بدستانی فعلی هرمی کردستانه و چونکه اوش بریتیه بیل دابش کرنوی هیز لنیوان هیز جیوازکانه و ابی او رولا سرکی که دو پارتی سرکی لهرمی کردستانه بینیوانه ابی او رولا جاری که دابش کرتو بدره به هزکانی تر که اما بداخ و قورخکاری پیو کرا و سالانی که دور دریجه قورخکاری بم رولا و کرا و دو پارتی سرکی لهرمی کردستانه اما یان کردو من توقعی خوام او نابینم که اوان سازش بکن لسه او رولی خوان کواته دکتر یعنی اتوانی بلین لم كاتا داوا لم شركساتي اساتي اجين وبزوي اتوان ريت لهرمي كردستان دموچاوي تازه بچيتو بغدا و گفتگو لگل ناون دابكات و ديوي دو مي پرسياركش موكه اي كيتيو پارتي رازيه بنجگله خوين كساني تر بچن گفتگو لگل ناون دابكات و دوخه كچاك كنوا آخر دیو چه شی سرکی لرنه؟ که دیگه تو با اما ودابنین اما وقت من پیوست من بدم متشوی تازه به هزی جورا و جورو به هزی نویلم گفتوگانه باش داری که. آوی که چه شی لم گفتوگانه؟ کاملا پرسیار کل راستیه پرسیار کن پیوندی با گندالیو هلاریم کردستانه. پرسیار کن پیوندی با شوازی برابرنی آبوري اوه شوازی برابرنی حکمرانی هلاریم کردستانه. آیا تاچن آماده ای او دو پارتی سیاسی هی که آو بکن لکاتی که گیشته دمم دوخی است. بوی اگر بداخوالم اگر اوش بکن لواش او کتاکتیکی بکاری بینن نه وکا او کستراتیجیک بکاری بینن آمانجی کی باشی لب کرده و چون چند جاریش کش اما کرا و جارانی پیش رو کرا و که پارتی جواز انتیاب جاری کرد ولی من کوتاهی مبلغ مفاوضات کنم بلا براو لشونیت مفاوضات کرا و فلبرو میجوی ام دو پارتو من پیاله بداخوا او آماده انت یا نبین رید و لهرم کردستانیش تا رادی کی زور جولای کی سیاسی و به هزار نمیدری کلودی کی زور خیلی دست او دو پارت سرکی لهرم کردستان. بله زو سپاس با برز دکتر کردو محمد مامصای زانکو لسود کرمان لشاری سیمانی و بلایم پسیار کردن و زو سپاس.